نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ئیماندارانی خۆشەویست، ئێمە لەگەڵ هەموو مناسبەیەکی تازە کە ڕووەدا یا مناسبات و بۆنەیەکی ئاینی کە دێتە پێشەوە، دڵمان ها لە مشتمانە و بیر لەوە ئەکەینەوە ئاخۆ ئەم مناسبەیە چۆن جارێکی تر ئەبێتە هۆی ئەوەی کەوا مسوڵمانان تەفریقەیان تیا دروست ببێ، ئەم لە ئەو بخوێنێ، ئەو لە ئەو بخوێنێ، وەکو کەئەنەه سبحان اللە کەئەنەه ئێمە ئیشمان نەماوە ئیلا ئیسلام سەرکەوتووە، هەموو شتێک لەم دنیایە بەپێی شەریعەتی ئیسلام ئەڕوا، بەس ماوە ئێمە تەسفیەی حیساب بکەین لەناو یەکتریە لەسەر مەسائیلە وردەکان، هەموو شتەکان کۆتایی پێ هاتووە بەس مەسائیلە وردەکان ماوە. زۆر سەیرە لە جیاتی ئەوەی کەوا ئێمە هەوڵ بدەین بە پێی ئەوەی کە شەریعەتی ئیسلام فێری کردووین، بە پێی ئەو قاعیدە و یاسایانەی کە هەیە، هەوڵ بدەین لەو مەسائیلانەی کە تیایا متفقین، یعنی لە شتە متفق علیهەکان هەوڵ بدەین ئەو شتانە زیاتر بکەین و شتە مختلف فیهەکان کەم بکەینەوە، وەکو خوای تعالی بە پێغەمبەرەکەی ئەفەرمێ قل یا اهل الکتاب، بە پێغەمبەرەکەی ئەفەرمێ بڵێن بە ئەهلی کیتاب تعالوا الی کلمة سواء بیننا وبینکم الا نعبد الا الله ولا نشرک به شیئا ولا یتخذ بعضنا بعضا اربابا من دون الله. خوا بە پێغەمبەر ئەفەرمێ بە جوولەکە و گاور و ئەهلی کیتاب بڵێ ئەی ئەهلی کیتاب وەرن با ئێمە لەسەر ئەو مەسائیلانەی کە متفقین هەردوو لامان هەموومان لەسەر ئەوانە کۆ ببینەوە، شتە فەرعیەکان، شتە لاوەکیەکان کە تیایا جیاوازین جارێ بیخەینە لا، جارێ کاتی نییە. ئێمە ئەزانین ئەوانە هەیە، بەڵام ئەوانە کاتی نییە، ئێستا شتێلێک گرنگتر هەیە کە پێویستە مسوڵمانان تەئکیدی لەسەر کەن و یا پێویستە ئەهلی دینەکان، یانی لەو کاتە خوای تەعالا بە پێغەمبەر ئەفەرموێ پێویستە ئیتیفاقی لەسەر کەن، هەروەها مسوڵمانانیش، یانی تەبعەن ئەمە لە سیرەی پێغەمبەرا صلی اللە علیە وسلم نمونە زۆر زۆرە لەسەری، و هەروەها ئەصحاب و هەروەها تابعین و بەو شێوە هاتووە تا گەیشتۆتە لای ئێمە لە سەلەفەوە تا خەلەف، لە پێشینانەوە تا سەردەمی خۆمان، یانی ئەبەم شێوە بووە موسوڵمانان هەوڵیان داوە دائیم مەسائیلە نوقتە ئەو نوقتانەی کە تیایە متفق علیهیە و ئوسولە لەوانەیە کۆ ببنەوە شتە مەسائیلە خیلافیەکان هەتا ببێ بەری تەنک بکرێتەوە، بەری تەنک بکرێتەوە. ئێمە ڕەمەزان دێتە پێشەوە ئیتر بەس بیر لەوە ئەکەن و یا ڕەبی خوایە ئەم ڕەمەزانەوە بێ مەشاکل بڕۆ، خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت خوایە هەر لە سەرەتای ڕەمەزانەوە مانگ بینریا یان نەبینریا، هەر لە ئەوەوە کە ئایا زەکاتی سەرفترە بە پارە بدرێ یان نازانم بە چی بدرێ، یانی ئەم مەسائیلانە دێتە پێشەوە کاکە موسوڵمانان گەرمە بن، سەریان گەرمە بێ، دەزگاکانی ڕاگەیاندن بەکار ئەهێنرێ، فەیسبووک بەکار ئەهێنرێ، ئیتر ئەم مەسائیلانە وا گەورە ئەکرێتەوە کەئەنەهو خەڵکە عەوامەکە وا ئەزانێ ئەم ئیسلامە گشتی بریتیە لە سەرفترە، ئەگەر بە پارە درا دنیا وێران ئەبێ، ئەگەر بە خواردن درا دنیا وێران، یانی سبحان اللە. مانگی ڕەبیعی یەکەم دێتە پێشەوە کە تیایا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەدایک بووە و تیایشا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەفاتی کردووە. ئیتر کاکە ئیتر یا ئیلاهی لە جیاتی ئەوەی ئەم مانگە بکرێتە مانگی سەرخستنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، یان هەوڵ بدەین لەو شتانەی کە متفقین هەردوولا. یان هەموومان موسڵمانان نەک هەردوولا ئیسە ما شاء اللە ئەوەنە جەماعەت زۆر بووە هەوڵ بدرێ ئەوەی کە ئیتیفاقی لەسەرە ئەوانە بکرێ و ئەو مەسائیلەکانی تر بخرێتە لا و ڕوونکردنەوە بە بەگوێرەی خۆی گەورە بە گوێرەی خۆی و بچووکیش بە گوێرەی خۆی یعنی شتە گەورەکان بە گوێرەی خۆی تەماشا بکرێ و شتە بچووکەکانیش بە گوێرەی خۆی تەماشا بکرێ. ئیتر سبحان اللە ئەبێت بە هەرایە ئەبێ بە ئیتر ئەم دینە ئەبێ بە مەولود یەعنی ئەگەر موسڵمانان مەولود نەکەن تەواو ئیتر هەموو دنیا وێران بووە کۆمەڵێ وا تێگەیشتووە ئەگەر ئەم موسڵمانانە یادی مەولود نەکەنەوە هەموو دنیا وێران بووە و بە عەکسەکەشەوە تەبعەن ئەگەر موسڵمانان یادی مەولود بکەنەوە هەموو دنیا وێران بووە لا حول ولا قوة الا مع العلم ئەم مەسئلە مەسئلەیەکی ئەسڵەن باس نەکراوە لەناو سەلەفە. حەتا قەڕنەکانی دوایی هەر باسیشی لێ نەکراوە و لەم ئەخیریشا کە باس کراوە موسڵمانان بوون بە دوو بەش وەکو ئێسەتۆن زانایانی ئیسلام پیاوێکی وەکو ابن الجوزی و ابن حجر و ئەو عالیمانەی کە ئێمە هەموو ناوێ نەهێنین ئەڵێن ئیمام ڕەئیان وایە کە ئەمە یاد بکرێتەوە بەس حەرامی تیا نەکرێ ئاساییە و لەو لاشەوە کۆمەڵێ لە وەکو شێخ الاسلام ابن تەیمیە و کۆمەڵێکی تریش لە زانایان وتویانە ئەمە یاد نەکرێتەوە نەوەک تەشەبوه بێ بە نەسارا و ئەمانە. یانی سبحان اللە مەسەلەکەی ئەونە گەورەیە بۆ ئێمە دڵی یەک بێشێنین لەسەر ئەم مەسائیلانە. ئەتوانین ئیتفاق بکرێ لە هەندێ مەسائیلا کە ئێمە هەموومان سەری پێغەمبەر ئەخەین صلی اللە علیە وسلم با بڕیار دەین ئەم مانگە خۆ ئێمە هەموو ڕۆژێ ئەبێ هەموو ڕۆژێ ئێمە ئەبێ شوێنکەوتووی پێغەمبەر بین و هەموو دەقەیەک و هەموو سانیەیەک ئەبێ یادی پێغەمبەر بکەینەوە صلی اللە علیە وسلم و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم خۆی هەفتانە یادی خۆی کردۆتەوە وەکو چۆن لە صحیحی مسلما هاتووە پرسیاریان لە پێغەمبەر کرد صلی اللە علیە وسلم بۆ ڕۆژانی دووشەممە های بە ڕۆژوو؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی، ذلک یوم ولدت فیه، ئەمە ڕۆژێکە من تیایا لە دایک بووم، یەعنی ئێمە هەر ڕۆژێکی دووشەممان سوننەتە کە تیایا ڕۆژوو بگرین، یادی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، یادی لە دایک بوونی پێغەمبەرە صلی اللە علیە وسلم، و ئەبێ ئێمە وابین و تەشجیعی یەکتری بکەین، و بە تایبەت ئەم مانگە کە مادام هەموومان ئەزانین پێغەمبەر تیایا لە دایک بووە، یا هەروەها پێغەمبەری خوا تیایا وەفاتی کردووە، بکرێ بە مانگێک بۆ ناسینی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زیاتر. بۆ سیرەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زیاتر ئەتوانرێت یەعنی شتە ناشەرعیەکان ئەوەی کە عولەما زۆر لێی ترساوە کە شرکیات و حەفلەی ناشەرعی و چی و چی و چی و ئەوانە بکرێ ئەوانە بخرێتە لا ئیتر مەسئەلەکان گەورە نەکرێت موهیم ئەوەیە من مەقسەدم ئەوەیە لە سنووری خۆی زیاتر نەڕوا کاکە ئەوەتا ئەبینی مئامەرەیەک هەیە ئێسە بۆ ڕیشە کێشکردنی ئیسلام لە بن یەعنی ئێستا تەماشاکەن ها ببینن چۆن یاسای نازانم هی ئافرەتان و نازانم ئەنواع و ئەشکاڵ خۆتان ئەیبیسن لە ئیعلاما لە لە ڕاگەیاندنا کە چۆن محاولە ئەکرێ ئیسلام ڕیشە کێش بکرێ ئیسلام لە بن دەربکرێ ئێ مەعقولە ئەهلی ئیسلامیش ئیشیان نەمێنێ ئیلا لە یەکتری خوێندن و یەکتری نابود کردن و حتا تەنانەت جاری وا هەیە دوو موسڵمان شاخیان لە یەک تون کردێ لەسەر ناوێ. ئەم بێ یا ئەو بێ یەعنی لەسەر ناوێک کە بۆ خۆیان تایان تاشیوە. لا حول ولا قوة الا بالله. لەو لایشەوە دوژمنیان بەرەڵا کردە بە کەیفی خۆی بەر بۆتە ئەم ئیسلامە. لا حول ولا قوة الا بالله. لەبەرئەوە خۆشەویستەکانم حەز ئەکەم ئێمە وەکو موسڵمان تۆزێ گەورەتر بیرکەینەوە تۆزێ عەقڵیەتمان لەمە لەمە دەرکەین لەم وەزعەی کە هاین لە ناویا، موناسەباتە دینیەکان بکەینە مایەی خێر و بەرەکەت بۆ موسڵمانان تا موسڵمانان ئیسفادەی لێ بکەن بەو شێوەی کە خوا و پێغەمبەری خوا فەرموویانە، من قەت نیم لەگەڵ ئەوەیا بەو شێوە بێ کە خوا نەیفەرمووە، بەڵام بە ئیتیفاق بە قەناعەت بە دابەزینە سەر خوای تعالی ئەفەرموێ، وما اختلفتم فیه من شیء فردوه الی اللە والرسول، بیگێڕنەوە بۆ لای خوا و پێغەمبەری خوا. صلی اللە علیه وسلم، خۆ قورئانەکە ماوە و سوننەتەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەبەردەستمانایە نەفەوتاوە. من بەهۆی ئەم هینەوە کە مانگ مانگی لەدایکبوونی پێغەمبەرە صلی اللە علیه وسلم حەزەکەم ئەم مانگە یعنی لەسەر چەند خاڵێک قسە بکەین لەسەر چەند خاڵێک کە هەموومان تایە متفقین کە ئەو خاڵانە زۆر تەئکیدی لەسەر بکرێ. سێ ئایەت هەیە لە قورئانا زۆر من خۆم ئەو ئایەتانە زۆر بە گرنگ ئەزانم مسوڵمانان لێی تێبگەن سێ ئایەت هەیە لە قورئانا زۆر بە گرنگ ئەزانم دەربارەی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر پێویستە مسوڵمانان لێی ئاگەدار بن و ئەمەش فرسەتێکە ئێمە بتوانین تۆزێک خەڵکیشی لێ وریاکەینەوە خاڵی یەکەم یان ئایەتی یەکەم کە لەم بارەوە هاتووە لە سورەتی ئەنبیایە ئایەتی 107 خوای تعالی بە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم. وما ارسلناک الا رحمە للعالمین وما ارسلناک الا رحمە للعالمین ئێمە تۆمان نەناردووە ئیلا بۆ ئەوەی ببی بە ڕەحمەت و بەزەیەک بۆ هەموو جیهانیان بۆ هەموو جیهانیان یعنی عالمین حتی بۆ غەیری مرۆڤیش. دوای ئەوە ئایەتێکی تر لە سورەتی قەلەم ئایەتی چوار خوای تعالی ئەفەرموێ وانک لعلی خلق عظیم خوای تعالی وەسفی پێغەمبەر ئەکا صلی اللە علیە وسلم کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم شایەتی بۆ ئەدا خوای تعالی کە تۆ لەسەر جوانترین و بەرزترین و مەزنترین و گەورەترین ڕەوشتی ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەبعەن ئەمە شایەتیکی زۆر گرنگە و زۆر مهمە ئێمە لەسەری هەڵوەستە بکەین و بوەستین زۆر گرنگە تەبعەن ئەوە باسێکە ان شاء اللە تعالی لە وتارەکانی داهاتووە و هەروەها ئایەتێکی تر لە سورەتی ئەحزاب ئایەتی 21 خوای تعالی بە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیه وسلم یا بە ئێمە ئەفەرمێ بە ئێمە خوای تعالی بە ئێمە ئەفەرمێ ئێوە قودوە و سەرمەشقتان لە دونیا بریتی بێ لە کێ؟ یەعنی کێ سەرمەشقی من بێ؟ کێ سەرمەشقی منی موسڵمان بێ؟ ئەمە زۆر گرنگە، ئەمانە خۆی چارەسەرن بۆ زۆر مەشاکل کە ئێمە ئیمڕۆ کێشەی لەسەر دروست دەکەین. کێ کێ سەرمەشقمان بێ لەو مەوزوعانە؟ ئەگەر ئێمە زانیمان سەرمەشقمان کێیە، زۆر مشکیلەمان حەلەبێ لەناو یەکا و هەروەها لە دەرەوەی موسڵمانانیش. یانی ئەگەر ئێمە بزانین سەرمەشقمان کێیە زۆر گرنگە خۆشەویستەکانم زۆر گرنگە لقد کان لکم فی رسول اللە اسوە حسنە لمن کان یرجو اللە والیوم الآخر وذکر اللە کثیرا. طبعا لە شوێنی ترا خوای تعالی ئەفەرمێ پێغەمبەران هەمووی قدوەن بەڵام بۆ ئێمەی موسڵمان زیاتر هەموو پێغەمبەرەکان لە محمدا کۆبوونەتەوە، ئەخلاق و ڕەوشت و مەنهەجی هەموو پێغەمبەرەکان لە محمد المصطفی صلی اللە علیه و علی آله و سلم کۆبۆتەوە. جا زۆر گرنگە بۆیە خوای تعالی ئەفەرمێ لقد کان لکم باشترین زاتێ کە بۆ ئێوەی موسڵمان بۆ تۆی موسڵمان یعنی هەر یەکێ بۆ خۆی خوای تعالی پێی ئەفەرمێ پێغەمبەر صلی اللە علیە وسلم باشترین قودوەیە و سەرمەشقە بۆ تۆ و بۆ هەر کەسێک بۆ هەر کەسێ وەکو تۆ بێ کە حەز کا بە ڕووسپێتی بڕواتە حزوری خوای پەروەردگار لمن کان یرجو اللە یعنی یرجو رحمە اللە هیوای ئەوەیە کە خوای تەعالا ڕەحمی پێ بکا، هیوای ئەوەیە کە خوای تەعالا بیخاتە بەهەشتۆ، کێ سەرمەشقی بێ لە دونیا؟ محمد المصطفی صلی اللە. بۆ ئەو کەسەی کە ئیماندارە، بۆ ئەو کەسەی کە هیوای هەیە خوای گەورە ڕەحمی پێ بکا، وە بۆ ئەو کەسەی هیوای ڕۆژی دوایی هەیە و حەز ئەکا زکری خوا زۆر بکا، حەز ئەکا یادی خوا زۆر بکا. ئەم سێ ئایەتە خۆشەویستەکانم زۆر زۆر گرنگن، ئایەتی 107 لە سورەتی ئەنبیا، ئایەتی چوار لە سورەتی قەلەم و ئایەتی 21 لە سورەتی ئەحزاب زۆر گرنگن. ئەمجا ئێمە لەسەر ئایەتی یەکەم دەست پێ ئەکەین کە وما ارسلناک الا رحمە للعالمین. تەبعەن خۆشەویستەکانم باسێکی زۆر ئەکرێ ئەمڕۆ لە هەموو لە ناو جیهانا باس بۆتە باس خۆی ئەوە زۆر مهمە هەر باسی پێغەمبەر ببێتە باس زۆر زۆر مهمە قەت بێتاقەت مەبن کاتێ لەم لاوە یەکێ باس پێغەمبەر ئەکا بە خراپی یەکێ باس بێتاقەت مەبن ئەگەر تۆ نەبووی کەس باست ناکا بەس هەی بۆیە باس دەکرێ جا ئەم دینی ئیسلامە خۆشەویستەکانم ئێستا کەوتۆتە بەری تیری دوژمنان. وە ئەوەش نابێ بێ تاقەتمان کا بێ دڵخۆشمان کا ئیسلام هاتۆتە کایەوە بۆیە ئێستا لە ناو کوردا هەنێک کەسانێک هەیە مەسەن دینیان زەعیفە یان بێ دینن یان لە ئیسلام تێنەگەیشتون باس لەوە ئەکەن وەڵا ئەم دینی ئیسلامە ڕاستە محەممەد ڕاستە یعنی ڕاستە پێغەمبەرە یعنی ئەمە طبعا بۆ دڵی من و تۆ خۆی باوەڕی ئەسڵەن وایە محەممەد پێغەمبەر نییە بەس بۆ دڵی من و تۆ بۆ ئەوەی یەکسەر نەکێشێ پێمانە ئاڵێ محەممەد ڕاستە بەس محەممەد پێغەمبەر عەرەب بووە. هەر تایبەتی عەرەب بووە خاص بۆ عەرەب هاتووە. جا خوای تەعالا یەکسەر وەڵامیان ئەداتەوە ئەی محمد صلی اللە علیه وسلم لە ئایەتی 107 ی سورەتی ئەنبیا ئێمە تۆمان نەناردووە ئیلا ڕەحمەتێک بی بۆ هەموو عالەم نەک بۆ ئینسان بۆ جنۆکە نەک بەس تەنها بۆ مسوڵمان بۆ کافریش نەک بۆ گەورە بۆ مناڵیش نەک بۆ پیاو بۆ ئافرەتیش. نەک بەس تەنها بۆ گیان لەبەر، بۆ بێ گیانیش، بۆ درەختەکانیش، بۆ جەماد و دار و بەردەکانیش، بۆ حەیواناتیش هەر هەمووی. تۆ ڕەحمەتی بۆ عالەمین گشتی گشتی ڕەحمەتی. وە هەروەها خوای تەعالا لە سورەتی سەبەء ئایەتی 28 ئەفەرمێ وما ارسلناک الا کافە للناس الا کافە بۆ هەموو خەڵکی بشیرا ونذیرا مژدەدەر بی و ترسێنەریش بی یەعنی مژدەی بەهەشتیان پێ بدەی و بێداریان کەیتەوە ئاگاداریان کەیتەوە بیانیش ترسێنی لە ئاگری جەهەنم ولکن اکثر الناس لا یعلمون بەڵام خەڵکی زۆریان ئەمە نازانن. بۆیە من و تۆی موسڵمان ئەبێ بیدەین بە گوێیانا، ئەمە ئەمە ڕسالەتی من و تۆیە، پەیامی من و تۆ ئەوەیە پێغەمبەر جوان کەینەوە لە لای خەڵک، پەیامی من و تۆ ئەوە نییە شاخ لەیەک توند کەین لەگەڵ موسڵمانانا لەسەر شتی دنیایی یا لەسەر پلە و پایە و مەنسەب یا لەسەر پارە و پول و نازانم چی. ئەمجا خوای تەعالا فەرموێ یا ایها الناس. قل یا ایها الناس، ئەی محمد صلی اللە علیه وسلم، سورەتی اعراف ئایەتی 158، ئەی محمد صلی اللە علیه وسلم بە خەڵکی بڵێ من پێغەمبەرم بۆ هەر هەمووتان، نێرراوم بۆ هەر هەمووتان، نەک بۆ یەکێک و دوو، تایفەیەک و تایفەیەک، قەومێک و قەومیەتێکی تر نا، بۆ هەر هەمووتان. ئەمە زۆر گرنگە. سورەتی فرقان خوای تعالی لە ئایەتی یەک ئەفەرمێ تبارک الذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین للعالمین نذیرا نەک للعرب. براینە من یەک ئایەتم نەبینێ لە قورئانە بڵێ ئەم قورئانە بۆ عەرەب دابەزیە هەر نەمبینیوە. ئەگەر ئیسە یەکێک بڵێ ئەو تا خوای تعالی فەرمێ یعنی ئەمە بە زمانێکی عەرەبی دامان بەزاندووە لعلکم تعقلون ئەمە یەعنی بۆ ئەوەی لێی تێبگەن یەعنی زمانی عەرەبی زمانێکی پاراو و بەلیغە بەلاغەتێکی بەقەوەتی تیایە و پەیامی ئاخر زەمانیش ئەبێ بە بەلاغەتێکی زۆر بەهێزەوە بێ بۆ ئەوەی هەموو خەڵکی لێی تێبگا ئەوە مەعناکەیەتی مەعنای ئەوە نییە ئەم قورئانە هی عەرەبە ئەم قورئانە پەیامی خوایە بۆ هەموو عالەم بۆ هەموو جیهان. من لە هەفتەیەک لەم هەفتانە باسم بۆ کردن وتم زۆربەی ئەو زانایانەی کە زانا یەعنی وەکو بڵێی کاریگەرەکانن لە بواری فقها، لە بواری حەدیثا، لە بواری علومە شەرعیەکانا زۆربەیان غەیری عەرەب بوون، هەندێکیان عەرەب بوون. یەعنی ئەم دینی ئیسلامە هی گشت موسڵمانانە، عەرەب بەشێکە لەو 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 هینە، هەر خواش وا تەوزیعی کردووە. ئێستا ئەو دیندارێتیە لە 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 هەندێ وڵاتانی تر هەیە لە وڵاتە عەرەبیەکان نییە. ئێستە بڕۆ وڵاتێ لە وڵاتە عەرەبیەکان یانی هەر هەر وڵاتێک تەماشاکە دیندارێتی لەو وڵاتە و بڕۆ مەسەلەن بۆ نمونە لە وڵاتێکی تر غەیری عەرەب بڕۆ ئەوێ تەماشاکە سەیرەکەی وڵاتەکەی تری غەیری عەرەب زیاتر ئیلتیزام بە یانی بە دینەوە ئەکەن. هەتا مامۆسایەکمان هەبوو لە ئەزهەر لە میسر وتی من ڕۆژێکیان چووم بۆ وڵاتێک لەم وڵاتی وڵاتەکانی شەرق ئاسیا وتی کە زانیان عەرەبم وتی واللە یەعنی نەیانەزانی چیم پێ بکەن وتی منیش شەرم ئەکرد یعنی نەیانەزانی چۆن ڕێزم لێ بگرن تۆ ئەولادی پێغەمبەری صلی الله علیه وسلم لەبەر خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وایان ئەزانی هەموو عەرەبێ ئیلا ئەولادی پێغەمبەرە صلی اللە علیە وسلم ئەمەنە مەسەلەن خۆشەویستی ئەم دینە لەناو دڵیانا هەیە ئەیوت وەڵاهی شەرمەزار ئەبووم لە خۆم یانی بیرمە کردەوە وت خوایە من چەنێک ئەم دینی پێغەمبەرمە جێبەجێ کردو ئەمانە لەبەر خاتر ئەو پێغەمبەرە ڕێز لە من ئەگرن سەیرەکەی منیش ئەوە نیم. ئەخلاقی پێغەمبەرم هەمووی لە خۆما جێبەجێ نەکردووە یەعنی لەم لە وڵاتە عەرەبیەکان ئیسە لە میسر بۆ نمونە لە زۆرێک لە وڵاتەکان سەیرەکەی ڕەخنە لە دین زیاتر ئەگیرێ تا وڵاتێکی بۆ نمونە وەکو ئەندەنوسیا وەکو مالیزیا بالعکس لەوێ من نەمبیستووە یەک عالمێک لە مالیزیا یان یەکێک کەسایەتیەک هەبێ دژی ئیسلام قسە بکا بەس بڕۆ قەناتە عەرەبیەکان بکەرەوە میسر بە تایبەتی لوبنان و میسر و ئەمانە بڕۆ تەماشاکە بزان چۆن قسە بە ئیسلام ئەکرێ. چەنێ دژایەتی ئەم دینە ئەکرێ وە کەئەنه سبحان اللە ئەم دینە بۆ ئەوان نەبووە ئێ ئەمەش ئەوە دەرەخا کە ئەم دینە هی عەرەب نیە ئەم دینە هین عالەمینە عەرەبیش بەشێکن لەو عالەمینە. لە حەدیث هاتووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حەدیثەکە طبعا بخاری ئەیگێڕێتەوە ڕەحمەتی خوای لێ بێ و موسلیمیش بخاری لە 438 و موسلیمیش لە 521 ئەفەرمێ من پێنج شتم پێ دراوە پێغەمبەر ئەفەرمێ صلی اللە علیە وسلم اعطیت خمسا لم یعطهن احد قبلی پێنج شتم پێ دراوە هیچ کەسێکی تر پێشی من ئەو پێنج شتەی پێ نەدراوە هیچ کەسێک یعنی هیچ پێغەمبەرێک ئەو پێنج شتەی پێ نەدراوە نصرت بالرعب مسیرة شهر بەقەدەری ڕێکردنی یەک مانگ. کە ناوم ئەبرێ دوژمنەکەم لێم ئەترسێ یەعنی هەر ناو پێغەمبەر برا دوژمنی بەرامبەر ئیتر ڕوعب ئەیگرێ و وا بووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ زۆر شوێن چووە سوپای ئیسلام چووە دوژمن کە زۆرتریش بووە لە سوپای ئیسلام زۆر زۆرتریش بووە سبحان اللە هەر سەنگەری چۆڵ کردووە ڕای کردووە. ئەوە لە غەزای تەبوکا لە زۆر حاڵەتا ڕووی داوە. وجعلت لی الارض وجعلت لی الارض مسجدا وطهورا زەوی هەر هەمووی سە پێغەمبەرەکانی تر نوێژیان لە مزگەوتا نەوە یان نوێژیان ناکرد یانی مزگەوت قەزمان بە مەعنای کەنیسە بە مەعنای ئەو شوێنانەی کە ئەوان نوێژی تیا ئەکەن لەوێ نەبێ نوێژ ناکەن ئەوان شوێنێکی تایبەتیان هەیە بۆ عیبادەت بەس دینی ئیسلام لە دینی ئیسلامە هەر سەر زەوی هەر هەمووی مزگەوتە. وە تەهوریشە یەعنی ئەگەر ئاو نەبوو بە خۆڵ تەیەموم بکە و نوێژ بکە ئەمە ئەمە زۆر جیاوازە لە پێغەمبەرەکانی ترا نەبووە. فأيما رجل من أمتي أدركته الصلاة فليصلي لە هەر شوێنێکە نوێژ هات نوێژ بکە ئیتر سەر زەوی هەمووی مزگەوتە بۆ تۆ ئیلا چەند شوێنێ نەبێ حەمام و ئاودەست و ئەمانە نەبێ ئیتر هەموو سەر زەوی شوێنی نوێژی تۆیە. وأحلت لي المغانم ولم تحل لأحد قبلي دەستکەوتی جەنگ بۆ پێغەمبەرەکانی تر حەڵاڵ نەبووە بەس بۆ محمد صلی اللە علیە وسلم ئوممەتەکەی حەڵاڵ بووە. وأعطیت الشفاعە شەفاعەت بە پێغەمبەر دراوە شەفاعەتی عوظما ان شاء اللە لە وتارەکانی ترا باسی ئەکەین شەفاعەتی عوظما بە پێغەمبەر دراوە بە هیچ پێغەمبەرێک نەدراوە. ان شاء اللە ئەوە ڕوونی ئەکەینەوە لە کاتی ترا. وکان النبی صلی اللە علیە وسلم یبعث الی قومه خاصە وبعثت الی الناس عامە. ئوممەتەکانی تر پێغەمبەرەکانیان بۆ ئوممەتێکی تایبەتی بووە، بۆ خەڵکانێکی تایبەت و پێغەمبەرەکانی تر بۆ ئوممەتێکی تایبەتی نێرراون، بۆ خەڵکانێکی تایبەتی، بۆ کاتێلێکی تایبەتی، بەس پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ هەموو خەڵکی نێرراوە و حەتا ئاخر زەمانیش. ئەمە زۆر زۆر گرنگە خۆشەویستەکانم داواکارم خوای پەروەردگار بۆ خاتر ناوە جوانەکانی خۆی ڕەحممان پێ بکا هیدایەتمان بدا نوری ئیمان بخاتە دڵەکانمانەوە یا ڕەبی دامەزراومان بکەی لەسەر دیندارێتی لەسەر ئیسلامەتی یا ڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت ڕەحممان پێ بکەی یا ڕەبی شیفای نەخۆشەکانمان بدەی ڕەحم بە مردوەکانمان بکەی ماڵ و مناڵمان ساڵح بکەی خۆمان دامەزراو بکەی لەسەر عەقیدەی پاک لەسەر دینی پاک لەسەر بیروباوەڕی پاک یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت تەفریقە و دووبەرەکی نەخەیتە نێوانی موسوڵمانانەوە یاڕەبی خوایە تەبایی و خۆشەویستی بخەیتە نێوانمانەوە یاڕەبی خوایە ڕیزەکانمان تەبا بکەی یا رب العالمین یاڕەبی خوایە ئیسڵاحی بەینمان بکەی یاڕەبی خوایە کوردستان لە هەموو بەڵا و موسیبەتێک بەدوور بگری هەروەها عێراقیش یا رب العالمین لە فیتنە و لە ئاژاوە و لە خراپە بەدوورمان بگری کاربەدەستانمان ساڵح و دادپەروەر بکەی ئامین ئامین.